ئێمە وەکو حزبی زامنشانی کوردستان هاتووین جارێکی دیکەش پشتیوانی خۆمان بۆ خەبات و تێکۆشانی میللەتی خۆمان، بۆ بەرخۆدانی میللەتی خۆمان، بۆ قوربانیدانی میللەتی خۆمان لە ڕۆژئاوای کوردستان دووپات کردەوە و هیوای سەرکەوتن و پێشکەوتن بۆ میللەتی خۆمان دەخوازین و دەستخۆشیشمان کرد لەو موبادەرەیەی کە لەلایەن جەنەراڵ مەزلوم کۆبانی کە بە ئاراستەی یەکخستنی هەموو هێزە سیاسیەکان و بەرجەستەکردنی یەکڕیزی کوردستانی لە ڕۆژئاوای کوردستان کە ئێمە وەکوو پێویستیەکی قۆناغەکە دەزانین و هیوادارین هەموو لایەنە سیاسیەکان ئیستجابەیەکی باش بکەن هەموو بەیەکەوە شان بدەنە بەر مەسئولیەت بۆ دەربازکردنی میللەتەکەمان لەو مەینەتانەی کە بەسەری دێتن و بەرەو پێشبردنی خەبات و تێکۆشانی میللەتی ئێمە کە شایستەی زۆر لەوە زیاترە کە ماف و داخوازیەکانی لە دواڕۆژی سوریا بە خواستی خۆی بۆ زامن بکرێ. ڕۆمەشە شاندەیەکی هەڤاڵانی زەحمەتکێشانی کوردستان لە نوێنەرایەتی پەیەدە لە سلێمانی مە پێشوازی کرد. دوو وەکی دوو پارتیێن سیاسی کوردستانی نێزیک وەکی هەلوەست هەم وەکی ئستراتیجی مە موناقەشە ڕەوشی ڕۆژاڤای کوردستان، باشوورێ کوردستان، کوردستان و ڕۆژهەلاتی ناوەڕاست بگشتی مە موناقەشەیەک کرد. نەرینێ مە یێ دەربارێ هەموو ڕووداوێن هەیی دە پر نێزیکی هەڤدوو بوون، تایبەت لە بەرامبەری داگیرکەری دەولەتی تورکیا لە سەر ڕۆژاڤای کوردستان، هەم ژ بۆی یەکرێزییا مالا کورد ژ بۆی تایبەت ڕۆژاڤای کوردستانێ وەکی قوناغێکی گرنگ کو دەرباس دبێ پشتی تەکوشانەکی چەند ساڵان، پشتی تەدحیاتێن پر مەزن، بەرخوەدانەکی دیرۆکی کو هاتە مشاندن. ئیرۆ ڕۆژ پێویستە ئەو دەسکەفتیێن کورد د ئالیێ سیاسی دە مایندە ببن، پێویستە کورد یەکریزیا خوە دروست بکن و خودی ئستراتیجیەک بن ژ بۆیی کو کورد کاربن د ڤێ قوناغا دیرۆکی دە ستاتویا کورد بدنە دیار کرن، ڕۆژاڤای کوردستانی بویە ناڤەندەکی چاڤێ هەموو کوردا ل سەرە، وەکی هێڤیەکی ژ بۆی هەموو کوردایە، پێویستە هەموو هێز پشتگریا وێ پرۆژەیا لە ڕۆژاڤای کوردستانێ بکن کو کاربێ د ناڤا قوناغا پێڤاژۆیا سیاسی یا سوری دە جێ خوە بگرێ و ل سەر بنگەها یەکیتیا کوردا بێ. بێ گومان هەموو ڕووداوێن کو ل کوردستانێ، ل ڕۆژهەلاتا ناڤەڕاست، تایبەت لە عراق و سوریا و لیبیا کو کورد پێ باندۆر دبن، ئەم خودی نەرینێک یەک هەلوەست بوون، ئەم تەئکید دکن کو تێکلیێ مە وێ بێهتر باشتر ببن سەر ئەڤ هەلوەستێن کو نها ئەم بە هەڤدوو را موناقەشە دکن و ئەم سەر وێناکە یەکن. جارەکە دی ئەم خێرهاتنە وا دکن. سپاس.